بەڵێ ئازان و خۆشەویستانمان لە چەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە کاریگەری بێکاری دەکەین لەسەر دەروونی مرۆڤ بزانین ئاسەوارە خراپەکانی بێکاری یاخود ئەوەی کە بە زمانی خۆمان پێی دەوترێت بەتاڵی چییە لەسەر دەروون و لێکەوتە خراپەکانی چ دەبێت لەسەر دەروون و ئەگەر بەردەوامی هەبێت لەم بێکاریە لەسەر کۆمەڵگا لەسەر تاوانەکان ئایا کاریگەری دەبێت گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر ئەفرا محەمەد پسپۆری نەخۆشیە دەرونیەکان کاک دکتۆر گیان زۆر بەخێر بێی سپاستانە سەر دوو چاومان بەخێر بێیت لەوانەیە زۆرێک بن پێیان سیر بێت کە بێکاری بێ ئیشی چۆن کارەکاتە سەر دەروون ئایا بە فعلی وایە کە دەروون بەوەی بێکاریەوە تووشی گرفت دەبێت تووشی نەخۆشی دەبێت؟ سەرەتا حەزەکەم پیرۆزبایی ساڵی نوێ لە سەرجەم موسڵمانان و کارمەندە بەڕێزەکانی ئێوەش بکەم کە ئەمڕۆ خۆتان زۆر سپاس. یەکی موحەڕەمە و سەرەتای ساڵی 1446 ە کە ئیشەڵا بێتە مایەی خێر و خۆشی بۆ هەر هەموومان آمین ان شاء و اللە. ڕەنگە ئەمە سەری ساڵی ڕاستەقینەی ئێمە بێ کە لەم ڕۆژەیا بێگومان. بە کارەکانی خۆمانا بچینەوانێ چونکە مرۆڤ هەمیشە کاتێ کارێک دانێ بێ پلانێک هەبێ لە ماوەی مانگێکا سێ مانگا شەش مانگ ساڵی جارێ بە خۆیا بچێتەوانێ بۆیە گرنگە لەم ڕۆژەیا بتوانین پیاچوونەوە بە ساڵی ڕابردووی خۆمانا بکەین ئایا چ شتێکمان کردووە لە هەچ بوارێکی ژیانا بێ لە بواری کۆمەڵایەتی بێ لە بواری پیشەی بێ لە بواری دارایی بێ لە بواری خزمەتا بێ لە بواری عیبادەتا بێ دووەمیش لەم ڕۆژەیا پلانمان هەبێ بۆ ساڵی ئایندە لە ساڵی پێشوومان باشتر بێ بۆیە هیوادارم هەر گەنج یان هەچ کەسێک گوێی لە ئێمە بێ لەم ڕۆژەیا ئەمە دانێ بە دەستپێکێک بۆ پیاچوونەوە یەک بەو کارانەی کە کردوویەتی لە ساڵی ڕابردووە بێگومان. هەڵسەنگاندنێکی بۆ بکا بەهەمان شێوە پلانێکیش دانێ بۆ ساڵی ئایندە کە بێگومان هەوڵبە ئەم ساڵەی کە دێت لەوەی پێشتری باشتر بێت لە هەموو ڕووەکانەوانێ. بێگومان. جا وەر وەکو دەست پێشخەری حەزم کرد من پێشەکیان دەست پێ بکەم. تۆش پیرۆز بێت دکتۆر گیان دووبارە. سپاست دەکەم. بێگومان بێ کاری لە سەران سەری دنیایە یەکێکە لەو گرفتانەی کە هەیە بەڵام لە هەندێ وڵاتا ڕێژەکەی زیاترە لە وڵاتێکی تر. لە هەندێ وڵاتا هۆکارەکانی چارەسەرکردنیشی هەیە بەڵام ڕەنگە کەوا دەستەڵاتدارە یان ناتوانێ ئەو پلان دانێ کە چۆن کێشەکان چارەسەر ئەکا یان ڕەنگە چێژ لەمە ببینێ بۆ مانەوەی دەستەڵاتی خۆی چۆن مەرج نیە هەمیشە هەموو دەستەڵاتێ پلانی هەبێ کە خەڵکی لەسەر ئیش بێ هەموو دەستەڵاتێ پلان کە خەڵکی لە خۆشگوزەرانیا بێ چۆن هەندێ دەستەڵاتێ لەسەر سیاسەتی ئیشەکە ئەبێ خەڵکی بێ ئیش بێ ئەگەر خەڵکی بێ ئیش نەبێ ئەو کەسە ناتوانێ لە دەسەڵاتا بمێنێتۆ بێ جارێ کە تۆڵی چارەسەر کردنەکەی دەیەها پێشنیار خەیتە ڕوو بەڵام ڕاستە. کە چارەسەر ناکرێ مەرج نیە ئەوەی کە لە سەرەوەیە هەست بەم چارەسەرانە نەکا بەڵام ئەو ئەیەوێت ئەم چارەسەرە بکا پرسیارەکە لەوە دەست پێکا بۆیە لە ڕاستیا ئەگەر بێتە سەر بێکاری ئەمە زین کاتێ مرۆڤ ئیشی نەبێت کاتێکی زۆری بەتاڵە بێ ئەم کاتە زۆرەی کە بەتاڵە بێت تۆ هەر وزەکەت تیایە واتە ئەگەر تۆ بۆ نمونە ئەگەر لەم کەناڵی ئێوە سەعاتیش بۆ سێ سەعاتەکەتان ئیش نەکا کات هەر ئەڕوا یانی گەر سەعاتەکەش بۆ سێ کات هەر بۆ خێر ئەڕوا ئەبێ بە ئێوارە بێ بە شەو ئەگەر لە وڵاتیشا کە تۆ گەنج بی بێکاریش بیت ئەم بێکاری تۆ وزەکەی تۆ ناوەستێنێ ئەم وزەی لەشی تۆ هەر هەیە کە بەکار نەهێنا بۆ شتێکی بەسوود بێگومان ئەم وزەیە بە ئاڕاستەیەکی تر ئەڕوا ئەبێتە هۆی گرفتی دەروونی گرفتی کۆمەڵاتی گرفتی سیاسی گرفتی دارای مادام باس لە دەروونکەی دواچین سەر کۆمەڵاتەکان گەر کاتە بوو هی دەروونیەکەی بە پێی زوربەی ئەو توێژینانەوەی کە هەیە ئەو گەنجانەی کەوا کارێن جا بڵێم گەنجی کار مەبەستمە هەچ کەسێک کە توانای کارکردنی هەبێ لە تەمەنی نزیکی 18 ساڵیەوە هەتا تەمەنی 60 ساڵی کە بە تەمەنێ دای مرۆڤ بتوانێت کار بکا بەو واتانە تۆ لە دوای شەستەوە ناتوانی کار بکەی بەڵام دوای شەست ڕەنگە تۆ خانەنشین زیاتر کاری خۆبەخشی بکەی وەک لەوەی کەوا کارێ بێ بۆ سەرچاوەی داهات بێ تێبینی کراوە حاڵەتەکانی خەمۆکی حاڵەتەکانی دڵەڕاوکێ حاڵەتەکانی توندوتیژی حاڵەتەکانی ئالوودەبوون و بەکارهێنانی مادە هۆشبەرەکان لە نێوان ئەو کەسانەی کە بێکارن زیاترە لەو کەسانەی کە سەرقاڵی کار و پیشەیەکن واتە گەر تۆ بچیت هەزار کەس وەربگری مامۆستا بێ هەزار کەسی کەش لەو تەمەنەیە بەڵام پیشەیەکی نەبێ ئەبینی ڕێژەی بەکارهێنانی مادە هۆشبەرەکان لەم گروپەی کەوا بێکارە لە چاو گروپی تر کە مامۆستایە دە بۆ دوانزە هێندەیە ئەگەر بێت و کۆمەڵێکی کە وەرگری مامۆستا نەبێ کرێکارێکە فەرمانبەرێکە بە هەمان شێوە لە ڕێژەی بێکارەکانە دە بۆ دوانزە هێندە زیاتر مادەی هۆشبەر بەکارێنێ کە مادەی هۆشبەر کە وتمان بەکاری هێنێ کە بوو بارودۆخ کەوا توندوتیژی زیاترە بێ لادانی یاسایی زیاتر وەی مادەکانی دەستکەوت کە پارەی نیە پەنا باتە بەر ڕێگەیەکی ناتەندروست بۆ دەستکەوتنی پارەکە توندوتیژی زیاترە بێت تەنانەت ئەگەری خۆکوشتن لەو کەسانەی کە بێکارن پێنج بۆ حەوت هێندەی ئەو کەسانەی ترە کەوا پیشەیەکیان هەیە وابەستەی پیشەکەیانن بۆیە زوربەی زۆری حاڵەتە دەروونیەکان لە تاکێکی بێکار یان لە تاکێک کەوا کاری دەست نەکەوێت چونکە مەرج نیە هەمیشە بێکاری تاوانەکە خودی تاکەکە بێ چونکە بێکاری زۆر جۆری هەیە بۆیە تێبینیەکە لەو بێکاری وایە کاریشەکە. بەڵام هەر بە بێکار دائەنرێ چونکە ئەم کارە وزەکانی ئەم کەسە هەمووی تیا سەرف نابێ بۆیە لە ڕاستیا زوربەی زۆری حاڵەتە دەروونیەکان لەو کەسانەی کە بێکارن چەند هێندە زیاتر لە چاو کەسێکی تر کە خاوەن پیشەیەک بێ. کاک زۆر پێت وایە کە ئاسەواری دەروونی لەسەر ئەو کەسانە زیاترە کە هاوسەرگیریان کردووە خاوەنی خێزانن بۆی کە کەسێک کە لەوانەیە هاوسەرگیری نەکردبێت و بێکار بێت؟ بێگومان ئەمە بریتە لە دەرهاویشتە کۆمەڵایەتیەکانی بێکاری. کاتێک تۆ تا کاری نەبێ واتە سەرچاوەیەکی دارایی نەبێ تێبینی کرێ پرۆسەی هاوسەرگیری کەمتر ڕوئەیات. ئەوانەی کە لە پرۆسەی هاوسەرگیریان ئەگەری جیابوونەوە و کێشەیان زیاترە چونکە وازانین کاسەی پڕ ئاشتی ماڵە کە تۆ خەڵکی پارەی نەبوو ئەگەری جیابوونەوە زیاترە بەسەر لە عێراقا ساڵانە کە داتا بڵاوەکاتەوە هەموو ساڵ لە عێراقا باس لە نزیکی 70 هەزار جیابوونەوە ئەکا. ڕاستە. ئێستا پار پێرالنزی عادەتەن 70 بۆ 75 ە. ئەوە بەڵگەیە کە وا بڵێین ئەم ڕێژەیە بڵێن ڕێژەیەکی زیاتر بڵێن ساڵ بە ساڵ لە زیابوونە. 70 هەزار کەس جیا بێتەوە لە عێراقا ڕێژەیەکی زۆرە هەموو مانگێ نزیکی 6 هەزارەکە. ڕاستە. ئەمێکی سێهەم شتیان ئەو کەسانەی کە وا بڵێین ئەم گرفتەیان هەبێت بێکارە بن ئەگەری لادان و تامانیان زیاترە بێت واتە پەناباتە بەر ڕێگەیەکی تر بۆی دەستی بکەوێت. یەکتر لەو گرفتانەی کە هەندێک کەناڵ هەیە کەوا پەیامی نییە کە نازانێت چیەکا کە تەنها ئەیەوێت گۆمەکە بشڵەقێنێ یەت هەندێ کەسایەتی درۆ هەندێ کەسایەتی fake هەندێ هەواڵی درۆ بڵاوکاتەوە وڵا فڵانە کەس لە ماوەی شەوێکا کارێکی کرد ئەونەی دەست کەوت وڵا خانمێک ڕێگەیەکی ناتەندروستی گرتە بەر لە شەوێکا دە دەفتەری دەست کەوت 20 دەفتەری دەست کەوت. خۆی زۆر جار متابعەکردنی ئەم شتانە وا ئەکات کەم یانی بێکارەکە وەلام یانی ئەنەیەوێ ئیشێ بکا. چونکە بۆ ئەڵێ من ئەگەر چەنێکیش کار بکەم تێگەماوە. ئەبینی خاتوونێکی تر کە دەرچووی زانکۆیەکە کە ئەوێ ئیشێ بکا ئەڵێ من لە مانگی 400 500 دەست کەوت ئەم بەشەوێ ئەونە پەیا بکا ڕەنگە من و تۆ دە کەسی کاتێ سێری ئەمە بکەین نەک گاڵتەمان بەو هەواڵە بێ گاڵتەمان بەو کەناڵەش بێ کە کەناڵێ ئەونە سەلیقەی نزم بێ ئەونە بێباک بێ ئەونە پەیامی نەبێ بۆ کۆمەڵگە جێوێ هەر گاڵتەی پێ بکەی بە ناوی کەناڵی دانەنێی بەڵام ڕەنگە گەنجێکی تر کە تەمەنی حەڤدە هەژدە 20 ساڵە ڕەنگە دەرک بەوە نەکا لە پشت پەردەکانەوە چی ڕوویە وا دەنێت 10,000 کەس سەیری ئەم بەرنامەیە کا. ئەگەر لە 1000 کەس کەسێ ئەم شێوازەی بەدڵ بێ واتە تۆ لە بەرنامەیەکا دە کەسە بە لا ڕێیا برد سبەی شۆ بەرنامەیەکی تر کەی کەسێکی ترینی هەر بە هەمان شێوە لەسەر هەمان تۆ نەڕوا و لە page ەکانا چی سپۆنسەری لێیت ئەم جارە 100,000 کەس سەیرەکە ئەگەر لە 1000 کەس کەسیان بەدڵ بێ کەوا تۆ لە ناو وڵاتە نزیکی 100,000 کەسی لەشفرۆشت پەیا کرد بۆ ئیترە بینی ئەم کەناڵە واکا کەسێکی تریش کەوا ئیشێکی کەمی هەبێ بەم کەمەی خۆی ڕازی نەبێ. ڕاستە. کاتێ خاتوونی ئەڵێ من ئەگەر لە مانکا ئەونە پارەم دەست کەوێ بە چەند ساڵی کە ئەتوانم خانوویە بکڕم یان سەیارەیە بکڕم یان شتێکی خۆم هەبێ بەڵام کە بینی ئەم ڕێگەیە گرێتە بەر جا زۆر جار کەمە پیشانیە وەکوو ئازایەتیە پیشانی ئەیا وەکوو تەشجیع کردنێ کامێرەکەی نێتە پێشەوە چەپڵەی بۆ لێ ئەدرێ دەستخۆشی لێ کرد بەدەم پێکەنینەوانێ تەنها بەس ئەوەی ئەم هەواڵە درۆ ناڕاستە بەرامبەرەکە بە دەروونێکی ئارامەوە وەری بگرێ گەیاندنی هەواڵەکە ئەگەر بە شێوەیەکی قێزەوەن بێ هەموو خەڵکی ڕقی لەو کەسە ئەبێ بەڵام ئەوێ بە جۆرێ پیشانە کەمە کەسایەتێکی باشە کەسایەتێکی چالاکی social media کەسێکی زۆر زۆر گرنگە پیشانە چەپڵەی بۆ لێ دەستخۆشی لێکا بە دەمیەوە پێکەنێ بۆی ئەگەر هاتوو 1000 کەس سەیری کرد 50 کەس هەم شتێ بەدڵ بێ پێم بریتە لە فێڵەکانی پشت ڕاگەیاندنەوانێ کە دیسانەوە ئەمە گرفتی بێکاری زیاترەکە بۆیە بڵێن لێرە باسێک هێنێمە ئەگینا گەر باس لەوە بکەین چۆنێتی گەیاندنی ئەو هەواڵە ڕەنگە بەرنامەیەکی تایبەتمان بوێ لەسەری بەڵام لێرە بۆیە ئەو خاڵەم باس کرد ئەمە هۆکارێکی ترە بۆ بێکاری چۆ وا لە گەنجەکە تر بە حەماسەوە نەچێ بۆ ئیشکردن من کە بینیم گەنجێکی تر عمری 25 ساڵ ئەڵێ بە دوو شەو بە هەفتەیە لە فڵانە ئیش ئەو مەبلەغە زۆرەم دەست کەوتووە کەواتە من وەکو گەنجێکی تر من ئیشە تەندروستەکە بکەم ڕەنگە ئەوم دەست نەکەوێ بۆیە کە بەڕێز تەڵی بەڵێ ئەو کەسانەی کەوا لە پرۆسەی هاوسەرگیریان واتە ژن و ماڵیان هەیە چانسی بەشێکی زۆر لە نەخۆشدارەکان کەمترە وەک لە کەسێکی تر کە لە ژیانی ڕەبەنا بێ بەڵام گرفت ئەوەیە زۆر جار ئەم پەیوەندە هاوسەر ئەگەر کۆتایی بێ بە شێوەیەکی ناتەندروست ئەو کەسانی کە جیا ئەبنەوە چانسی توشبوون بە نەخۆشە دەروونەکان زیاتر لە کەسێکی ڕەبەن یعنی گەر بێت و کەسێک لە ناو خێزانا بێ پارێزراوترە وەک لە کەسێک هێشتا لە پرۆسەکەیان نەبێ بەڵام ئەو کەسەشی کە جیا ئەبێتەوانێ چ نێرینە چ مێینە ئایندەی دەروون دروستەکەی لەو کەسە خراپترە کە نەچتە پرۆسەکەوانێ چونکە زۆر جار ئەم پرۆسەی کە جیا بێتەوانێ ئەبێ بە سەدمەیە ئەبێ بە هەدمێکی تایبەت بۆ ئەم کەسە بە تایبەتی گەر جیابوونەوەکە لە ئەنجامی بارێکی داراییەوە بێ کە دوم کەسە نەتوان بەردەوام بن بە ژیانیان و زۆریشمان بینیمان لە 2015 بەرەو دووە کاتێ مووچە نەما کاتێ گرفتێکی زۆر دروست بوو بەشێکی زۆری خێزانەکان لێک دابڕان بەشێکی زۆری خێزانەکان بە ناو خێزان بوون بەڵام کوڕ کچە چوون سەر ماڵی دایک و باوکیان ئەژیان پێیان ناکرا بەشێکی زۆری خۆی پێشتر خانووی کرێی هەبوو بەڵام پێی نادرا کرێکە چۆتەوە سەر ماڵی باوکی لە شوێنێکی کە بژی بۆیە لە ڕاستیا ئەو کەسانەی کەوا بەرەو ڕووی ئەوە ئەبنەوە کە ژیانێکی هاوسەری ئارامیان هەبێ. زۆر پارێزراون بەڵام کاتێ ئەم ژیانە هەڵبەز و دابەزی تێکەوت و گرفت دروست بوو بەڵێ چانسی ئەمانە بۆ توشبوون بە نەخۆشی لەو کەسانە زیاترە کە بە تەنیا چونکە تەنیاکە ئەتوانێ لەگەڵ بارودۆخی خۆی بگونجێنێ ئاسانترە بەڵام کاتێ دایک یان باوکێ گرفتێکی دارایی ئەبێ تەنها خۆی نیە بتوانێ ڕازی بێ لەسەری ئەبێ خەمی مناڵەکانیشی بێ ئەبێ خەمی کرێ خانووکەشی بێ خەمی پێویستیەکانی کەی بێ بەڵام گەنجە ڕەنگە بڵێ بە پارەیەکی کەمیش ئەتوانم بژیم قەناعەت بکەم. کاک دکتۆر پێت وا نییە کە هەندێک جار دەوروبەریش کەسێک کە بێکار بێت دەوروبەریش ڕۆڵی دەبێت لە لەوەی کە بە بەردەوامیدان بەم بێکاریە بۆ نمونە چەندین جار لەلایەن خزم و دۆستەکانی و هاوکاری دەکرێت وڵا فڵانە کەس بێکارە ئەم کەسە لە مێشکیا نمونەی وا زۆر زۆرە دروستە بێت خۆ من بۆ بڕۆم ئیشێ بکەم ئەم و ئەو مەسەلەن ئەم ماتێ جا ئەوە بەسەراتێکە بوو کە کەسێک ماستەرەکەی لە ویستبووی لە بواری سواڵکەریا بێت و ئەوانە بێت چوو بوو لەگەڵیانە ژیا بوو تەعاملی لەگەڵا کردبوون و پارەی پاری دەستکەوت و ڕۆژانە ڕۆشت و ڕێن وازی لە ماستەرەکەی ناوەر پیش ئەو پیشەی هەڵبژاردبوو. چونکە بۆ یەکێکە لەو پیشانەی ناڵێم ماندوو بوونی نییە بەڵام دەستکەوتی لە پیشەکانی کە زیاتر ئەگە مرۆڤ تەنها ڕووی پارەکە وەربگرێ بەڵێ ئەوەی تیا پارەکەی زیاترە هەربۆیە کاتێ دوو کەسیان بۆ لای پێغەمبەر خوا صلی اللە علیە وسلم داوای پارەی لێ ئەکەن بەڵام دوو کەسی بە هەیبەتی بەتوانان یعنی گەنجن توانایان هەیە بەس سێرێکیان ئەکات و سەر دائەخاتەوە ئەڵێ ئەم پارەیە هی خێری تیایە بەڵام بۆ کەسێک نابێ کە زەنگین بێ و توانای کاری هەبێ ئەڵێ حەزی ئەو کەسەی تیا نییە کەوا توانای ئیشی هەبێت و نەیکا یان کەسێ بێ خۆی بڕێ پارەی هەبێ بۆیە کەس نایا بە کەسیان ئەمە ڕووشکاندنیان نییە بەڵام لەبەرئەوەی تۆ کە گەنجێکی کە توانات هەیە دەستپان مەکەرەوە هەر بۆیە لە ئیسلامدا هیچ خواردنێک بەقەی ئەوە خێر و باشێنێک کە بەدەستی خۆت پایکەی هیچ خواردنێک پێ من هەمیشە بە خاتونێک کەڵم هەندێ جار خانمێکی دەپرسیا سەری من ڕا کاک تورقی ناکەم مێردەکەی توانای ئیش نییە بەڵام باوکی مێردەکەی مەسرفیان نەکا برای مێردەکەی وەزعی مادی باشە لێرە بڵێم هیچ خانمێک لۆ بۆ چەمکە شوو نەکا چۆ ئارام نابی لەو ژیانە خانمێ گەر مێردەکەی خۆی کیلۆ تەماتە و خیاری بۆ بێنێتەوە لە ماڵەوە بەلایەوە زۆر زۆر تامی خۆشتر و باشترە گەر بێت و برای مێردەکەی هەموو ڕۆژێک گرانترین خواردنی بۆ بێنێ چۆ برای مێردەکەی سبەینێ ژنی ئەو دوور تا نزیک تەعلیقێک هەیە لەم برای مێردەکەی ئیشی ئەو نیە ئەم کوڕە بژێنێ کە ژنی هێنا یان باوکی ئەگەر کوڕ توانای ئەوەی نیە ژن بەخێو بکا کەواتە بۆ ئەیهێنێ بۆیە لە ڕاستیا وەک تۆڵێی فێرکردنی کەسێ کەوا یارمەتی بەی ئیتر جارێ دوان سیان بۆیە ئەمڕێن باشتر وایە ماست فێری کە ماسی چۆن نەگرێ نەک ماسی بۆ بگری باشتر وایە تۆ فێری ئیشێکی بکە یان ئەگەر خێری ئێتی ئەونەی بەرێ لەسەر ئیشێ دامەزرێ جا ئەم ئیشە ئەگەر دوکانێکی بۆ گری تا ماوەی هاوکارێکی تا کەوێتە قازانجەوە ئەگەر عەرەبانەیەکی بۆ کڕی ئەگەر خاتوونێکە مەکینەیەکی بۆ کڕی ئەمەی بۆ کۆ فێری ئیشەکەی بکە زۆر زۆر لەو کەسە باشترە کە تۆ هەموو مانگێ بڕێکی تۆم هەر سەرفیەکە چونکە لە شوێنێکا گەر تۆ نەمای ئەم فێری ئیشەکە نەبووە من چەند نمونەیەکی زیندووم لا هی ئەوانە چەند ساڵە پێش ئێستا خاتوونێ هات بۆ شوێنێ من ئیشم لێ کرد وتی وەڵای من سواڵکەری بەس بۆ شتێ هاتووم وتم چیە وتی بەس مەکینەیەکم بۆ بکڕن بە قەرز من ئەتوانم ماڵ و مناڵی خۆم بەخێو بکەم وتم تۆ بەس ئەوەت هەیە وتی بەس مەکینەکەم بۆ بکڕن لەسەریشم بنووسن بە قەرز من لە چاوان کاتان نەموو وتم بڕۆ لە فڵانە دوکان کامە بەدڵە بخۆ بەدڵی خۆ مەکینەی هەڵگرە تەبعەن چوومەوە دوکانە مەکینەکان چەند سعرێک بوو یعنی هەر ڕێک سعرێکی کەمیش هەڵگرتبوو یعنی تۆ یەک ئیشەکەی من پێ ڕام وتم کاکە بۆ تۆمە هەدیە خۆ پارە نای فڵانە ڕێکخراو پارەکەت بوو وتی نەقی ناکە من خۆ هەدیە خۆ هەر با موسڵمانێکی کە بێ مەکینەیەکی پێ کڕی بوو دوای هەشت ساڵ هەمان خاتوونم بینی و هاتەوە بۆ هەمان شوێن وتی ئەمناسی تۆ وتم وەڵی نازانم دادە گیان لە ساڵێکە سەد دوو سەد کەسێ بینم لە کوێ تۆ ناسمە وتی من فڵانە وتم سە بۆ هاتووی ئێستا من کاک تۆ گیان بەس بۆ شتێ هاتووم بڵێم لەو مەکینەی تۆ کە بۆتان کڕین ئەو خۆم ئیشەکەم دوو کچەکەم خەیاتیەکە شەش کەسی کەم لای خۆم داناوە ئێستا هاتووم وەکو هەدیە منیش دە مەکینە بکڕم بە هەدیە بۆ خەڵکی کە ئەم کەسێ فێرم ئیشەی بکەی کارەکەت بە بەلاش نەڕۆشتووە ژیانی خۆی پێ ژیانوە دوو کچی خستۆتە سەر ئیشەکە موحتاجی خەڵکی نەبووە چەند کەسێکی خستۆتە سەر ئیشەکە پارەی پەیا کردووە ئیستا بە شانازی و ئیشەکە ئیشکردنە بێ ئاوا هاوکاری بکەی بەڵام ئەگەر ئەم خاتوونە هەر دانیشێ سواڵ کا لە دەرگای ماڵان بە ئەم 2000 ئەم هەزار ئەم 3000 هەچ ڕۆژێ ئەم سواڵە نەما ئەم کەسە فێری شتێک نەبوو بەڵام ئێستا ئەم خاتوونە فێر بووە هاتوو یارمەتی دە خێزانی کە بە ڕاستە. بۆیە لە ڕاستیا ئەگەر بتوانی یارمەتی کەسێ بەی بەم شێوەیە فێری بکەی ئەم نمونە جوانانەی پێ بڵێی نەک بۆ نمونە لە هەندیە کەناڵا شتێکی وەهمی هێنێ درۆیەکە نەوەڵا من لە شەوێکا دە دەفتەر و 20 دەفتەر ئەمە ئەو سەرە وەهمیە کە خۆی لێیە چونکە هیچ کەسێکی عاقڵ نییە بۆ شەوێ بۆ دوو شەو بۆ سێ ئەم پارەیە بە ئەگەر کەسێکیش ئەونە بێ عەقڵ بێ و پارەیە بە شایەنەوە نیە لەگەڵیا بخەوی یانی گەر کەسێ ئەونە نەفام و نەزان بێ ئەو پارە زۆرە لەویا سەرف کا. وەڵای جێی شەرمەزایە گەڵ کەسێکی وایە بخەوی شەوێ هەڵکەی تاوێنی بە جدی قورسە ئەگەر کەسێکیش زەڕەی ئەقڵی تیا بێ ئەم هەموو گرفتەی هەیە لەم وڵاتەیا نابێ کەسێکی عاقڵ لەم هەموو کێشەیە کێ بچێ پارەکەی لەو شتە سەرف بکا. ڕاست کاک دکتۆر حەتمەن کاتێک کە کەسێک گرفتێکی دەروونی ئەبێت کە دێتە لای ئێوە ئەگەر یەکەم پرسیار نەبێت دووەم پرسیاری ئێوەوەیە ئیش و کارە چییە چ ئیشێک ئەکەی یانی ئیش ئەوەندە گرنگە کە جۆری نەخۆشی گرفتە دەروونیەکەی دیاریەکات یاخود بە دیاریکراوی بڵێین کە دێنە لای ئێوە کەسێک کە بێکار بێ یاخود ئیشەکەی ئەوە نەبێت ئەو ئەو نەخۆشیە دەروونیانە چییە کە تووشی ئەبێت؟ خۆی لە ڕاستیا ئەو پرسیارە ڕەنگە بۆ چەند مەبەستێ بێ، یەکێ لە مەبەستەکان هەندێ پیشە هەیە وا لە تۆکا هەندێ حاڵەتت زیاتر بێ. کەسێک کە پیشەکەی بڵێین شەو تا بەیانی کارەکات هەیە شەوانە پاسەوانە. بێگومان ئەم کەسە هەندێ حاڵەتی تووش ئەبێ لە کەسی کایان چونکە ئەم کەسە کە شەو تا بەیانی بەخەبەر بێ کەواتە بە ڕۆژ ئەم کەسە پەیوەندی کۆمەڵایەتی کەمترە. چوونە دەرەوەی کەمترە، هاوڕێکانی کەمترە، کەمتریش مناڵەکانی خۆشی ئەبینێ. چۆ شەو کە ڕۆژ یەت و ئەخەوێ لە ماڵا، مناڵ لەو کاتەیا بەخەبەرە. بۆیە ئەمە یەکێکە بێ لە گرفتەکان کە ڕەنگە هەر لە ناو خودی خێزانەکە بەرکەوتن کەمتر بێ ئەم دوو هاوسەرە. چونکە شەو ئەم لە دەوامە، ئەو لە ماڵێ، ئەم کە ڕۆژ یەت و ئەخەوێ لە بەروی شەوان ئیش ئەکات. دووەم شت کە تۆ پیشەی لێ پرسی، هەندێ پیشە چانسی نەخۆشی زیاترە وەک کەسێک کە واڵێ لە یانەیەکی شەوانەیا ئیش ئەکەم. هەتەم کەسێک گەر مادەی هۆشبەر بەکاربێنێ و لەو شوێنەیا بێ، چانسی چارەسەرکردنی زۆر زۆر قورسە چون هەمیشە مادەکە لەبەر دەستیایەتی یان کەسێک یاریدەری پزیشکە پزیشکی دەرمانسازە بەڵام ئالوودەی مادەی هۆشبەرە ئەم لەم شوێنە کە ئیشەکە دەرمانەکەی ئاسانتر دەسەکەوێت بێ ئەم کەسە شوێنی ئیشەکەی پێ بگۆڕی ڕەنگە پزیشکێک یان یاریدەرێکی پزیشک کە لە شوێنەکە ئیشەکات لەسەر تراماڵ لەسەر مادەیەکی طبی کە ئالوودە ئەبێ ئەمە ئەگەر لەو شوێنی ئیشەکەی بۆ نەگۆڕی قورسە چارەسەری چونکە باسان بدەسێکەوێتەوە وەکو چۆن ئەگەر کەسێ لەسەر مادە هۆشبەرەکانی کەوێت مادە نایاساییەکان لە باڕێکا لە یانەیەکا ئیش بکا کە مادەکەی لەبەر دەسا بێ ئەم کەسە چانسی دووبارە بوونەوە بەکارهێنانی زیاترە هەندێ جاری کە تۆ ئەم پرسیارە کە بی بزانی داهاتی ئەم کەسە چەنە ئایا تۆ ئەم کەسە داهاتەکەی کەم بێ ناتوانی ماوەیەکی زۆر دەرمانی بەیتێ ئایا بنووسم دەرمانەکە لە نەخۆشخانە وەریگرێ جەلسەی نەفسی لە نەخۆشخانە بکات چونکە داهاتی کەسەکەت زانی بیرۆکەی وای گری ئەم کەسە کە تا چەنێ ئەتوانێ لە پرۆسەی چارەسەرە لەگەڵتا بێ جاری واشە کەی پرسی هەر کەڵێم کە گەنجێک و بێ ئیشم و ئەمانە هەستەکەی سەرجەم ئەو نەخۆشیە کە هەیەتی هی ئەم گرفتەیە کە هەیەتی گەنجێکە زانکۆی تەواو کردووە بۆ نمونە چەند نمونەیە باس بکەین سەر لەم وڵاتە خەڵکی بە زۆر ئەکرێ بە بێکار یعنی هەر بە بەرنامە وات لێکرێت تۆ کارت نەوێ بۆ نمونە ئێستا لە زانکۆکانە هەموو ساڵێ چەند هەزار کەسێ دەرەچێ لە هەندێک کۆلیژە کە ڕێک زانیم هیچ ئیشێکی دەست ناکەوێ ئەم کەسە ڕاستە. کەواتە تۆ سوودی چێت و هەموو ساڵێ زیاتر لە 400 500 کەس تەخەڕوج پێکی لە بەشی مێژوو لە بەشی جوغرافیا لە بەشی دەرمانسازی لە بەشی پەرستاری لە کاتێکا تۆ ئەم بەشانەی ترە زانیت ئەونە پڕ بۆتەوانێ دەرچووی سێ چوار حەو دە پانزە ساڵ دانەمەزرا تر تۆ بۆ جیلێکی کە لەمە پێگەیەنی ئەمە ئەوە نیە بڵێی ئەم بەشانە بێ ڕێزی وەڵام کە تۆ ناتوانی ئیشی بۆ بدۆزیتەوانێ پێویست بەوە نیە ساڵی 500 کەس مێژوو تەواو بکا پێویست بەوە نیە 500 کەس جوغرافیا تەواو بکا پێویست بەوە نیە تۆ لە ساڵێکا نزیکی هەزار کەس بێ بە دکتۆری دان لە کاتێکا تۆ لە دە ساڵا 20 سەنتەری دان ناکەیت تۆ لە شار و شارۆچکەکانا ئی ئەم گەنجە کە دەرچووی پزیشکی دان بێ ناتوانێت تازە بچێت کرێکاری بکا لە بازاڕا نەتازە بچێت کشتوکاڵ بکا ئیتر ئەم کەسە دابڕیوە تۆ لە ئیشەکە بەناوی کەوەکەی بە دکتۆر بەڵام تر کە بوو بە دکتۆرەم هەندێک جار هەر پێی عەیبەیە کە بچێت هەندێک ئیش بکا ڕاستە. بۆیە گەر هەر پێت نەگەیانێ زۆر باشە ئەم پێگەیاندنە پێگەیاندنی تاکە بۆی بێکار بێ تر کاڵێم دەیها بەشی تر هەیە بەو شێوەیە لە زانکۆکانە کە دەرچووێکی زۆری هەیە بەڵام لە بازاڕی کارە شوێنی دەست ناکەوێ ئەمە هەر لە سەرەتاوە کەم گەنجە چێ بۆ بێکاریە چێ تۆ تۆ سبەینێ بەم ئیشەی تۆ تەواویەکەی چانسی زۆر زۆر کەمە نە لە شوێنێکی حکومیە یان لە شوێنی ئەهلیە باسان ئیشت دەست بکەوێ بۆی بینی بەشێکی زۆری ئەمانە خاتوونێک کە ماوەیەکی زۆر ئەخوێنێ حەڤدە ساڵە خوێنێ تا بڕوانامە هێنێ تای بەشێکی کەمە ئەمانە ئەتوانێ بۆ ماستەر و دکتۆرا بەردەوام بێ بەشێکی تر کە وازێنێ بینی ئیشەکە زۆر زۆر دوورە لە ئیشەکەی خۆیەوانێ کەواتە ئەم پسپۆڕیەم حەڤدە ساڵ خەریکی بوو یان پێنج ساڵی کۆتا خەریکی بوو هیچ سوودێکی نەبوو بۆ باری کارەکەی ئێمە کێشەیەکی ترە کە تووشی گەنجەکانە بێ. بەڵێ کاک دکتۆر پێت وایە ئەم بێکارییە بەدەر بە دەروونیەکەشیەوە گرفت و سەرئێشە و کێشە بۆ حکوومەتیش دروست دەکات یعنی وەکو ئاماژەت پێکرد ڕێژەی تاوان زۆرە بێت یعنی هەموو هەوڵێکی حکوومەت زۆر گرنگە لەوەی کە نێڵێت گەنجەکانی نێڵێت بێکاری ڕووبدا چونکە گرفت بۆ کۆمەڵگا کێشە بۆ حکوومەت لەوانەیە دروست بکات. ئەمە کاتێکە بێ کە حکوومەتێ پلانی هەبێ ئێستا من و تۆ کەم قسانە ئەکەین قسەیەکی عەقڵیە لۆجیکە بیری لێکەینەوانە ئێمە چۆن چارەسەر بکرێت ڕاستە بەڵام من یەقینم هەیە لە ناو حکومەتە بەڵێ. ئەم بەرنامە بەم شێوە لۆجیکیە نییە. یعنی کە باس دەکەین ئێستا من تۆ باس لە عەقڵ ئەکەین بیرەکەینەوە بەڵام قەناعەتم لەم دەستگا حکوومەتە ئەم جۆرە لۆجیکە نییە بۆ چارەسەرکردنی کێشەکان. ئەوەنەی بڕیارەکان بڕیارێکی عاتفی ئەبێ بڕیارێکی سۆزداریە یا ئەوەنە بەرژەوەندی بێ. بڕیارێکی مەدروس و دراسەکراو نە بڕیارێکی عەقڵی بێ ئەگینا ئەگەر بەو شکڵە بێ نابێ هەموو ساڵێ ڕێژەی بێکاری زیاتر بێ گرفتی بێکاری زیاتر بێ ئەو پڕۆژانەی کە ئەکرێ زیاتر پڕۆژەیەکی تاکەکەسیە یان پڕۆژەیەکی بازرگانی ئەهلیە نەک پڕۆژێکی حکومی بێ بەڵام ئایا لەم دە ساڵەی ڕابردووە لە سلکی حکومەتا چەند هەزا کەس چۆتە سەر پیشە ببینی حکومەت بەس تەنها چیەکە بە سەربازگەکردنی کۆمەڵگا جۆرێکە لە بێ ئیشکردنی خەڵکی دەبینی حکومەت سێگەی ژمارەی ئەوانەی کە وەکو سەرباز کارەکەن جایتر پۆلیسە پێشمەرگەیە پاسەوانی سنوورە ئاسایشە هەر شتێکی ناونی لەو بەشە زۆرێک کە هەیە تۆ کە لە وڵاتێکە هێزی ئاسمانیت نییە هێزی دەریایت نییە چەکی زۆر قورست نییە پێویستە بەم هەموو گەنجە نابێت تەنها چەکیشکی بیت و تر وزەکانی بفەوتێ یعنی ئەم هەموو گەنجەر خۆی لە خۆیان کوشتنی توانای ئەو گەنجانە چۆ خۆ تۆم هێزە زۆرێک کە هەتا هێزی فڕۆکەوانیت نییە دەریاوانیت نییە شەڕی وڵاتانت پێ ناکرێ بە ئاسمان و ئەرسا بێن و بڕۆن ناتوانانی هیچ شتێ بکەیت تەنانەت ئێستا ناتوانانی بەیاننامەیە بڵاو بکەیتەوانێ ئەی کە تۆ بگەیتە ئەو ئاستە ئەم هەموو هێزە چەکدارە جۆرێکە لە بێ ئیشێن پێوترێ بەتاڵی مقەنەعە بۆ نمونە تۆ لە فەرمانگەیەکا پێویستە بە 20 کارمەندە بەس تۆ چلی بۆ دامەزرێنی ئەم بیسێ تر ئیشی نییە بیکە هەروا داتمەزرانوە فێری تەمەڵێکی تۆ وزەکەو بەکار نەهێناوە بۆیە دامەزراندن کاتێک گرنگە کە تۆ بتوانی ئیشەکە بهەوێ بەڕاستی کەسەکە بیکە گریمان نەخۆشخانەی بە دە کەس بەڕێوەچێ تر حیکمەتی نیە تۆ چل پزیشکی تێبخەی کە دە دکتۆر بەڕێوەبەرێ چل دکتۆرە بۆ چێ لەوێ ئەم سیتر وەکو ئیشەکە دابەشێکی لە سا 25 توانەکەی بەکاربێنێ سا من نمونەیەکت بڵێم بۆ نمونە پزیشکی دەروونی ئێمە نزیکی 15 بۆ 17 دکتۆرمان هەیە لە سلێمانی بتەوێ نەتوێ کەڵم بەشی ئێمە ئەمێ بە حساب داوامە زۆرەکەی ئەیکەین بەڵام وەرە ئەمە بەشەکان کە حساب کە هەناویە پێ سەر هەموویەتی ئایا لە شار و شارۆچکەکانە بەپێی پێویستم خزمەتگوزاریە هەیە کە تۆ کارمەندت لێرە زۆرە بۆ دابەشی ناکەی بۆ شوێنەکانی کە دابەشکردنی زۆر زۆر کەمەکرێ تەنها تە دوا گوتم بڕیارێکی عاتفی ئەمە گەڕێنێتەوە ئەوی تۆ ڕوا هەموو فەرمانگەکان کە شەرمان گرفتی هەیە پێ پێوترێ بەتاڵی مقەنەعە یعنی تۆ کەسەکە دامەزرێنی بەڵام ئیشی نییە بیکا تەنها پارەیەکێتێ ئەمە تۆ پارەکەت دایە بەڵام ئەم کەسە هەروەکو بێ ئیش وایە چۆ هەریە تۆڕۆ هات و چۆکە وزەکەی سەرف ناکا بۆیە هەمان کێشە هەر دروستە بێ بۆیە لە ڕاستیامی کە تۆ ڵێت ئایا حکومەت پلانێکی هەبێ بۆ ئەمە یان نا ئەو پلانە کە هەموو جارێ ئیعلان ئەکرێ کەوا ئەم ساڵ بێت و ئەوە ئەکەین ئەم جارە ئەوە ئەکەین ئەمە تەنها بریتە لە بانگەشەی هەڵبژاردن بەڵام دوای ئەوە ئایا لە چوار ساڵا گە دراسە بکەیت چەنێک کراوە من دەڵێم لە دە ساڵە لە 900 بڵێن 2014 تاوەکو ئێستانە کە 24 لەم دە ساڵە وەکو داتا چەند مامۆستا چەند فەرمانبەر چەند کرێکار چەند کەس دامەزراوە جگە لە بەشە پزیشکیەکان چەند پارێزەر دامەزرا بەڵام باس هێزی سەربازی ناکەم چونکە هێزی سەربازی بۆ خزمەتی وڵاتە شتێکی ترە بەڵام بۆ ڕێژە زۆرەش جۆرێکە بێ لە بێکاری چونکە ئەو ژمارە زۆرە تەنها بۆ شەڕی ناوخۆ سوودی هەیە خۆم هێزە کە چەکی دەرەوەی نەبێ بۆیە جۆرێکی ترە لە بەتاڵە. بێگومان کاک دکتۆر پێت وایە کە گەنجانیش بێکاری کاتێک کە بێکارن بێ ئیشە بن یانی لە زهن و مێشکیا ئیدی ئەوە دروستە بێت حتمما هەرواشن ناتوانێت خێزان دروستکە ناتوانێت پرۆسی هاوسەگیری بکات بۆ خۆی ئەمە شەر گرفت بۆ کۆمەلگا دروستەکات گرفتی دەرونی بۆ خۆی دروستەکات وەک خۆ ئاماژەت پێکرد کۆمەڵێک لێکەوتی تاوان و شتی دیکە لەم کەسەدا ڕوودەدات ئاماژەیەک بەوەش بکەیت دکتۆر. بێگومان یەکێ لەو شتانەشی کە دروست دەبێ گەنج جگە لەوەی کەوتە لەناو کۆمەڵگەیا بیر لە گرفتی ژیانی هاوسەری دروست نەکا بیر لە تاوان نەکاتەوە بەشێکی زۆری بیر لە کۆچکردن نەکاتەوە ڕاستە. تۆ لەم پێنج شەش حەوت دە پانزە 20 ساڵەی ڕابردووە چەنێک گەنجی بە توانا ڕۆشتووە کە گەشتۆتە دەرەوەی وڵات چۆتە شوێنێک کە هەندێکیشی بەداخەوە هەر نەگەشتۆتە ئەوێ لە ڕێگە خنکاوە یان ون بۆ شتێکی بەسەراتەوە بەڵام لە کاتێکا هەناسەیەک هەبێ ئەگەر خەڵکی لەم وڵاتەی خۆیا بواری ئیشکردن و ژیانی هەبێ پەنا ناباتە بەر وڵاتێکی تر چۆ کۆچکردنەکان و بەشێکی زۆری کۆچکردنی گەشت و گەڕان و سەیران نییە کۆچکردنێک خەڵکی بە شوێن پاروێ ناناگەڕێ بۆ ژیان لێرە ئەوی دەست ناکەوێ کە ئەو ژیانەی هەبێ بە سەربەرزی بتوانێ بژی بۆیە ڕاکا بۆ ئەوێ بۆیە لە ڕاستیا بێکارەکە دیسان چۆن گرفتی کۆمەڵایەتەکە دروست دەکا، هاوسەگیری دروست ناکرێ، هاوسەگیری ئەبێ جیابوونەوە ئەبێ، لە ناوماڵە شەڕ و ئاژاوە ئەبێ، تاوان و لادان زۆر ئەبێ، پەنا بردنە بەر گرفتە دەروونیەکان، خەمۆکیە، دڵەڕاوکێ، ترسە، نەبوونی متمانە بە خودە، مادەی هۆشبەرە، توندوتیژیە، خۆکوشتنە، ئەمە هەر هەمووی زیاتر ئەبێ لەم گەنجانەیە، تکرم گەنج کەسێک کە توانای ئیشی هەبێ، نزیکی 18 ساڵ تا تەمەنی 60 ساڵ. ئەگەر تۆ نەتوانی کاری بۆ بدۆزیتەوە بۆ نموونە جار حکومەت خۆی فەرمانشتنێکی پێ دروست ناکە کارگەیەکی گەورە بەڵام یەت کۆمەڵێک قەرز دانێ بۆ ئەم گەنجانە ڕاستە. ئەگەر تۆ پیشەیەکەکەی متام ئەونە تێمێ بەڵام ناچێ فایزی بخاتە سەر ئەڵێ حەقی تۆ وەکو گەنجێ لەم وڵاتە ئەمێنیتەوە خزمەتی ئەم وڵاتە ئەکەی وەرە بڵێ منەوە نزیکی 10000 دۆلار تێمێ لە دە ساڵا بمەرەوە بەڵام بەبێ ئیزافێکی زۆر بەڵام ئێستا هەندێ بانقی ئەهلی هەیە کە ئەداتێ قازانجەکەی ئەونە زۆرە لەسەری ئەم کەسە کە وەریەگرێ بەس بۆ ئەو شوێنە ئیشەکە یانی کە پایەکار بێ بیاتەوە بۆوان بێ تەنها وێ پارەی ئەوان ئەخرێتە ئیش و شتێکی تر بەڵام لە زۆر شوێنە کە تۆ گەنجێ ئیش بکەیت کە بڵێ من لە بەرەوەی ناڕۆم لێرە ئەمێنمەوە ئیشێکە پێویستە ئەم پارەیە بۆ گەنج زیایی لەسەر نەبێ بە تایبەتی گەنجێک گەر پڕۆژەکەی دیار بێت چ پڕۆژەیەکە کۆمەڵە گەنجن بەیەکەوە پەیمانگەیە دانێن کارگەیەکی بچووک دانێن شوێن ئیشکردن دانێن ئەم گەنجانە کە ئامادەی لەو پسپۆڕی خۆت سەر پسپۆڕێکی تر ئیشێکی ترەکە بەس وی ئێرە بەجێ نەهێڵێت چونکە هەندێ جار مرۆڤ کە ناڕوا لە شوێنەکە لەبەرەوە نیە توانێ بەڵام لەبەر ڕێزێکی کۆمەڵاتی ناڕوا لەبەر دایکی ناڕوا لەبەر باوکی ناڕوا لەبەر مناڵی هەیە ناڕوا لەبەر وابەستەی ئەم وڵاتەیە نای ئەم وڵاتە بەجێ بێڵێ تۆ ئەم گەنجە کە وایە لێرە ئەمێنێتەوە خۆ تۆ ئەتوانی ئەم شتەی بۆ فەراهەم بکەی کە لە کاتێک ئەمە تۆ لێ وەرەگری تۆ بە قەرز پارەی تۆ لێ سەنیتەوە بەڵام خۆ پێویست ناکە ئەونە زیایی لەسەر بێ کە ئەم گەنجە هەست بکام پارەی کە وەرەگرێ بەس فرای قەرزەکەی ئەوانە کەوێ بۆیە لە ڕاستیا یەکێکی تر لەو شتانەی کەوا گەنج کە تۆ شتت بۆ فەراهەم نەکرد جگە لە هەموو گرفتەکان کۆچکردن ڕووە خۆشمان زین لەم 15 20 ساڵی ڕابردووە هەموو ساڵێ هەزارەها گەنج ئەم وڵاتە بەجێهێڵن. بێگومان زۆر سپاس دەکەین کاک دکتۆر گیان بەڕێز دکتۆر ئەفرام محمد پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان یاخوا بەخێربێی زۆر سپاس سپاس بۆ ئەم دەرفەتە.